سلام علیکم خوێندکارانی عزیز و خۆشەویست لە وانە و ڤیدیۆیەکی تراسمە وەلاسان بۆم ڕۆمان باس لە زنجیرەکانی ئیپسۆد دەکەین کە ئیپسۆدی پۆلی 11مان لەسەر بابەتی The Great Expectationە واتە پێشبینیە گەورەکە لەلایەن چێوە لەلایەن چارلز دیکنێسەوە یەکێک لە ڕۆمانوسێکی بەریتانیەوە بووە کە لە سەدەکانی ڕابردووە ئەم ڕۆمانەی نووسیوە کە ئەم ڕۆمانە لە چەند کەسایەتیەک پێک هاتووە یەکێک لەو کەسایەتیانە ناوی پیپە و هەروەها مسحاویشانمان هەیە و ئستێلامان هەیە و ئەبێڵما گوچمان هەیە لەگەڵ کۆمەڵێک کەسایەتی تراکە ئینشاءالله هەمووی بە جوانی ڕوونەکەینەوە و پێویستەکە کە تۆش لەگەڵ مابیت و بەردەوام بی لەگەڵ ڤیدیۆکانە و لە خوێندن بەردەوام بی سەرەتا یەکەمی ئیپسۆد کە هەمانە ئەڵخەی یەکەم In the Graveyard لە ناو چیدا لە ناو گۆڕستاندا بۆیە تۆ هەوڵبە هەر وشەیەک کە تازەیە بۆت نایزانی هەوڵبەی دەفتەرێک جیاکی توانم بڵێ ئەمە ئیپسۆد ئەمە ئەم وشانە وشەکانیش لە ناو ڕستەکەیان بنووسەرەوە نەک ئەوەی کە بەس وشەکە لەبەرکەی بۆ نێسا لەوانەیە وشەی Graveyard تازە بێ بۆیەوە وەرە ئەم Graveyardە لە دەفتەرە بنووسە In the Graveyard بۆ نەبڵێ I slept in the Graveyard من لە ناو گۆڕستاندا خەوت بووم کەواتە هەوڵ بە وشەیە کە نایزانی بەڕستەکەەوە بینوسەرەوە لە لای خۆت و چەند جارێک دووباری بکەرەوە سەرەتا پیپ دەست پێکە بە چیرۆکەکەی ئەڵێ My name is Flip Prep is my name Flip Prep ناوی منە Prep is my father's family Prep ناوی باوکمە ناوی خێزانەکەی باوکمە But I never knew my mother and father بەڵام هەرگیز دایک و باوکی خۆمم نەبینیوە نەمناسیون بۆ because They both died when I was a baby. لەبەرەوەی هەردووکیان مردوون کاتێک من مناڵ بووم. Because I couldn't say my name when I was a young child. لەبەرەوەی کە مناڵ بووم نەمتوانیوە ناوی خۆم بڵێم. واتە نەمتوانیوە ناوی خۆم بڵێم Flip Prep. بۆیە بە خۆمم وتووە چی؟ I called myself Pip. خۆمم بە Pip بان کردووە. Pip has been my name ever since. Pip بووە بە ناوی هەمیشەیی من. لو كاتو من ناوم چیه ناوم پیپا My story begins when I was about 7 years old چیرۆکەکەی من ئەو کاتە دەست پێکا کە تەمەنم 7 ساڵانە It was a cold great winter afternoon just before Christmas ئەڵێ ڕۆژێکی چی بوو ڕۆژێکی ساردی چی بوو زستان بوو ڕۆژێکی ساردی زستان بوو پێش کریسمس واتە دوانیۆڕۆیەکی پێش کریسمس بوو کە جەو زۆر سارد بوو And I was in the graveyard من لە گۆڕستان بووم where my mother and father are buried ئەو شوێنەی کە دایکم و باوکمی لێ نەژرابوون I often went to this dark and frightening place to think about them زۆر جار ئەچووم بۆ ئەم شوێنە ترسناکە frightening واتە ترسناک بۆ چ شتێک ترسناکە لەبەرەوەی کە گۆڕستانە و بۆ مناڵێکی 7 ساڵان گۆڕستان ترسناکە و ئەچووم بۆ ئەم شوێنە ترسناکە بۆی بیر لەوام بکەموانێ I was feeling sad and I began to cry هەستم زۆر بە بێتاقەتیە کرد هەستم بە غەمباریە کرد و زۆر جار دەستمە کرد بە گریان لەپڕ لەو کاتی کە لە ناو گۆڕستانایە سەوتێکێ دەڵێ Quiet shouted a terrible voice سەوتێکی گەڕ وتی چی؟ وتی بێدەنگ Keep still or I kill you بێدەنگ بمێنەرەوە ئەگەر ناتکوژم باش Suddenly a man was holding me by the neck لە پڕێکە کابرایەک ملی گرتم ئەمە مناڵێکی 7 ساڵانە کابرایەک ملی گرتم زاین چییە Oh please don't kill me People تکایە گەورم من مەکوژە The man was dirty and was wearing old grey clothes and broken shoes ئەم کابرایە جلێکی زۆر پیس و چەپەڵی لەبەرا بوو و هەروەها جووتێ پێڵاوی شکاویشی لەبەرا بوو پێڵاوی شکاو پێڵاو ئەشکەیانە دڕێ پێڵاو لەبەرەوەی ئەم کابرایە سجم بووە پێڵاوەکانی پێڵاوی ئاسن بوو بۆی ڕانەکە بۆی ئەڵێ جووتێ پێڵاوی شکاوی لەبەرا بووە ئەژنا نەک ئەوەی کە بڵین پێڵاوی دڕا و ئەوانە باش Tell me your name the man shouted Tell me quick ئەڵێ پێم بڵێ ناوت چییە ئەڵێم ناوت چییە پێم بڵێ ئەم کابرایە بە پی بڵێ ئەڵێ پێ Sir I answered, where do you live? He asked me. Kabraka piyamud naum pipa. Kabraka utila shuyeji. Jim, I pointed toward over village, which was about a mile away from the churchyard.
ئەڵێ I pointed point واتە ئاماژەی دەستم کرد I pointed to our village ئاماژەم بە لادەکەی خۆمان کرد بە ڕووی لادۆکەی خۆمان کە نزیکەی چەندێک نزیکەی a mile نزیکەی 1 میل دوور بوو لە شووە لە گۆڕستانەکەەوە باشە؟ چەندێک دوور بوو نزیکەی میلێک دوور بوو لە حەوشەی کڵێساکە بوون I was crying and shaking with fear من ئەلەرزیم و شەیک واتە لەرزیم من ئەلەرزیم و چیمە کرد ئەگریام کابراکە وتی چی now where is your mother دایکت لەکوێیە جیمەڵە چی جیمەڵە سێ دووبارە پۆینتێکە گاتەوەڵێ ئەوە دایکمە I said and pointed over his shoulder to my mother's gravestone ئاماژەم بۆچی کرد ئاماژەم بۆ چێلی قەبرەکەی دایکم کرد The man looked frightened پیاوەکە زۆر ترسناک دەرەکە و کابراایکی زۆر ترسناک و ئەوە بوو I mean she is buried there پێم وت مەبەستمەوەی ئەوە تا لێرە نێژراوە باشە I said quickly Oh said the man and that is your father there buried next to your mother یعنی کابراکاڵە چی یعنی ئەوەش گۆڕی باوکتە لە تەنیشتی دایکتەوەیە کاتە تۆ دایک و باوکت مردوون ئەمە کابراکە پێڵێ Yes sir بەڵێ گەورم Then who do you live with ئەی تۆ لەگەڵ چێ یاژی ئەمە کابراکە پێڵێ People if I let you leave he said quickly کابراکە پێڵێ چی ئەڵێ باشە تۆ لەگەڵ چێ ێژی ئەگەر من ڕێگەت بەم بژی ئەوە تۆ دوای ئێرە چی تۆ بۆ کوێ کابرا جیمەڵێ I live with my sister Mrs. Joy Gargery من لەگەڵ Mrs. Joy ئاگەڕێم Mr. Joy ئاگەڕێم و هەروەها لەگەڵ چیا لەگەڵ خوشکەکە ماژیم خوشکەکەشم شووی کردو بە ئەم کابرایە Joy Gargery Wife of Joy Gargery the blacksmith said Joy Gargery چییە؟ Joy Gargery یاخود جۆ چێ ئەم کەسە blacksmith واتە چی؟ واتە ئاسنگەرە ئەم کابرایە چییە؟ مێردی خوشکەکەی ئاسنگەرە کابراکەڵ a blacksmith The man said and looked down at his leg. کابراکە سێری قاچیەکە چونکە وتمان قاچی جووتێ پێڵاوی ئاسنی تایە سێرێکی پێڵاوەکانیەکە کە بە زنجیر و شت بەسراوەتەوە پێکەوە هەڵە blacksmith یعنی ئاسنگەرە زۆر باشە بۆ کابرای ئەوەی کە پیپی گرتووە There was a heavy piece of metal round his ankle ئاسنێکی بەقووەت چی بوو لە دەوری پاژنە پێیا بوو باشە with a broken chain coming from it کە زنجیرێکی شکاویشی پێوە بوو Do you know what a file is ئەڵێ ئایا زانی فایل چییە فایل مەبەستی لە بڕبەندە ئەو شتێکە ئاسنی پێ بڕیتەوانێ باشە Do you know what's a file Yes sir it's a tool for cutting metal بەڵێ گەورە مەزانم ئەوە بۆ بڕینی ئاسنە ئەمە جیم پێڵە کابراکاڵێ Bring me a file and some food هەندێک خواردن و ئەو بڕبەندەم بۆ بێنە ئەوەی کە ئاسنی پێ بڕی Bring them early in the morning to the old fort over there ئەڵێ بەیانی زوو بۆ مەهێنیت بۆ کوێ بۆ مەهێنی بۆ ئەو قەڵا کۆنە بۆ مەهێنی بۆ قەڵا کۆنەکەی ئەو بەر لە نزیک ئاوەکەوە near the river If you tell anyone about me ئەگەر ئەمە من ئەگەر بە هەر کەسێک بڵی زەلامێکی وان بینیوە چیت لێ یەکەم The terrible man said پیاوەکە وتی ئەگەر بزانم بە هەر کەسێک ئەڵێی I'm gonna kill you ئەوە ئەتکوژم بۆیە ئەم مناڵەش ئەترسێ و جارە هیچ ناڵێ باش Now I'm not alone من بەتەنیا نیم باشە من بەتەنیا نیم کابراکاڵێ There is a young man near here کەسێک هەیە لێرەیە کەسێک هەیە لەگەڵمایە Listening to every word I say گوێی لە هەموو ئەو وشانەیە کە من ئەیڵێم باشە گوێی لە هەموو ئەو قسانەیە کە من ئەیڵێم He has a secret way of finding a boy ڕێگەیەکی زۆر شاراوە و تایبەتی هەیە بۆ ئەوەی مناڵی بچووک دۆزێتەوە کوڕی بچووک دۆزێتەوە Wherever he is ئەگەر لە هەر شوێنێک بێ Even if a boy is in warming bed behind locked door that young man can find him and kill him ئەڵێ ئەو کەسی کە من ئەیناسم گوێی لە هەموو قسەکانمانە ئەو کەسە توانای ئەوەی هەیە مناڵێک لە ناو جێگەی گەرما بێ
دەرگاکەش داخرا بێ هێشتا هەربی دۆزێتەوە کابرایەکی زۆر ترسناکم لەگەڵایە ئیتر ئەم مناڵە زۆرە ترسێ I ran back home as fast as I could ئەڵێ ئەوەنەی توانیم بەڕاکردن ڕۆشتمەوە ماڵەوانێ I opened the door of the house and went quietly into the warm kitchen ڕێکسەر خۆم کرد بەکوێ یەکسەر خۆم کرد بە متبەخە گەرمەکەمانە لەوێ بۆ دانیشتن There I saw Joe sitting alone beside the fire لەوێ جۆم بینی جۆ لەکوێ دانیشتە بوو لە نزیکی ئاگرەکە دانیشتە بوو لە تەنیشتی ئاگرەکە دانیشتە بوو Joe Gargary was a big fair-haired man with kind and blue eyes جۆ چێ بوو جۆ پیاوێکی باڵابەرز و گەورە و قژسپی بوو باشە قژی ئەهاڵە ماش و برنجی بوو کەسێکی زۆر میهرەبان بوو چاوی شیر بوو چاوی ڕەنگی چاویشی شین بوو Mrs. Joy is out looking for you, Pip. He told me sadly and she's very angry. ئەڵێ وتی خوشکەکەت بە دواتە ئاگەڕێ یعنی خوشکی ئەم کابرایە یعنی ژنی ئەم کابرایە خوشکی پیپە ئەڵێ خوشکەکە و بە دواتە ئاگەڕێ پیپ وە زۆریش تووڕێ and she's very angry زۆر تووڕەیە I was worried my sister often used to hit me من زۆر نیگەراموم لەو کاتەیە چونکە خوشکەکەم دایم چیەکات دایم لێمەیە دایم بەزلە و کۆڵەمستە لەگەڵمایە و بەردەوام هەرچێک بکەم لێمەیە کەواتە لەرزی لێت Then Joy said Joy وتی I hear her coming back گوێم لێ وا دێتەوانێ Pip hide behind the door Pip بڕۆ خۆ بشارە لە پشتی دەرگاکەوە Until my sister pushed open the door خوشکەکەی پاڵێک بە دەرگاکەوە نێت و دەرگاکە هاتەوە She soon found where I was hiding and hit me till I cried دەرگاکەی کردەوانێ و هەرزوو منی دۆزیەوە حەتاوەکو توانی لێیام حەتاوەکو توانی لێیام و منیش دەستم کرد بە گریان She was 20 years older than me ئەو 20 ساڵ لە من گەورەتر بوو and was a tall thin woman with a hard face and black eyes ئەو خوشکەی من خوشک کچێکی باڵا بەرزی زەعیفکەلانە بوو لە دەموچاوێکی زۆر تووڕەی هەبوو لەگەڵ چیا لەگەڵ دووچاوی ڕەشە ئەمە سیفاتی خوشکەکەی پیوە Her husband Joe was my only friend مێردی خوشکەکەم تاکە هاوڕێی من بوو Where have you been? Mrs. Joy shouted خوشکەکەم هاواری کرد وتی ئەوە تۆ لەکوێ بووی ئەها خوشکی گەورەدا ئەم تۆزە زاڵە بەسەر برای بچووکە زۆر لێ ئەیە بۆ ئەڵێ پێم بڵێ تۆ لەکوێ بووی جیمەڵێ I answered crying بە گریانەوتم من لە گۆڕستان بووم I was in the graveyard Mrs. Joy repeated angrily بە تووڕەییە وتی لە گۆڕستان بووی ها The only reason you are not buried in that graveyard yourself is because of me ئەڵێ وەرە با پێ بڵم تاکە هۆکار کە تۆ تا ئێستا لەو گۆڕستانە نەنێژاوی هۆکارەکەی منی هۆکارەکە منم ئەجینا دەمێک بوو تۆ مردبووی تۆ بۆ عاقڵ نابی ئیتر لێ ئەیا تۆمانە Joy said nothing Joy ژناڵێ Joy مێردی He was a simple gentleman and he never complained about Mrs. Joy ئەم مێردەی خاتو Joy چییە زۆر کابراکی فەقیر و هێمن و نەرمونیانە هیچ کات گلەیی لە چێ نەبوو گلەیی لە ژنەکەی نەبوو واتە زۆری خۆشەویست و هیچ کات قسەی لە قسەیان ناکرد But he protected me when he could and I loved him for it ئەڵێ بەڵام هەموو کات ئەو چیە کرد ئەو منی زۆر خۆشەویست هەموو کات منی ئەپاراست زۆر کات یارمەتیەیەم لەبەر ئەم هۆکارە من ئەوم زۆر خۆش لە خاڵێکی تراڵەیە Later in the evening لە کۆتایی و ئێوارێدا As I sat by the warm fire کاتێک لە نزیکی ئاگرەکەەوە دانیشت بووم I thought of the man outside in the cold and wet بیرم لە ئەو کابرایە کردوانێک کە لەبەر سەرما و لەبەر باراندا بوو I remembered my promise بەڵێنەکەی خۆمم بیرکەوتەوە کە پێمدا بوو I thought of the young man who would find me and kill me if I broke that promise بیرەوە هەروەها بیرم لە چی بوو لای ئەو کابرا گەنجە بوو کە ئەیوت ئەدۆزێتەوە و ئەتکوژێ find and kill me ئەموو ئەو کابرایە لەوانەیە و کوڕە ئەگەر بەڵێنەکەم بشکێنم ئەوە لەوانەیە ئەو کابرایی کە باسی کرد ئەو کوڕە گەنجی کە باسی کرد یەت و من ئەدۆزێتەوە ئەمکوژێ Suddenly there were loud noises that seemed to come from the sea لە پڕێکە دەنگی ژاوەژاو و هاتو هاوارێک هاو
کە وا دەرەکەوت دەنگەکە لە کوێوە بێ لە دەریاوە هات. Are those guns, Joy? I asked it. Yes, another prisoner has gone, he said. What does that mean? I asked. Mr. Joy ئەڵێ چی؟ Are those guns, Joy? پرسیارم لە جۆی کرد وتم ئەرێ جۆی ئەوە دەنگی دەمانچەوتەقەیە؟ وتی بەڵێ زیندانیەکی تر ڕای کردووە ها prisoner واتە زیندانیەکی تر another prisoner has gone یەکێک لە زیندانەکانی تر ڕای کردووە منیش لێم پرسی ئەوە مانای چییە؟ جۆی وتی چی؟ last night a man escaped from the hulks یەکێک لە زیندانیەکان لە هەڵکەکە ڕای کردووە هەڵکە و شوێنێک کە زیندانیان لێ کۆمەڵێک کەسی لێ سەرجەنکراوە بوون لە ناو دەریادا یاخود لە ناو کەشتیدا من پێ وترێ هەڵکس وەکو سژن وایە یەکێکی تر ڕای کردووە لە ناو هەڵکەکە و هەروەها the prison ship هەڵک کوێیە؟ هەڵک سژنی ناو کەشتیە ئەمە جۆی واڵێ the guns were fired to tell everyone ئەم تەقانە بۆ ئەوەیە کە بە هەمووان بڵێن now they are telling us that a second prisoner had escaped ئەمە بۆ ئەوەیە کە پێمان بڵێ کە زیندانێکی تر ڕای کردووە تکایە ئاگاتان لێبێ ئەگەر بینیتان بیگرن و بیەنەوە دەستی پۆلیس یاخود ئاگادارمان بکەنەوانێ Who is put into prison? Ships and why are they put there? جیم پرسیارەکە پی پرسیارەکە ئەڵێ باشە بۆچی ئەو خەڵکان ناخرێنە ناو ئەم زیندانیانەوە لە ناو دەریاشا من بۆچی؟ ئیتر لەم کاتەیە Mrs. Joy jumped up خوشکەکەی چییە بازێگەیات و pulled my ear hard جۆچکەی ڕاکێشێت و پێڵێ چی؟ پێی ئەڵێ people are put in the hulks because they murder and steal and do all kinds of bad things ئەو کەسانێکی ئاخرێنەوە هەڵکەوانێ و زیندانیەکرێن ئەو کەسانن کە بکوژن و یاخود شتیان دزیوە و هەموو جۆرەکارێکی خراپەکەن and she said و هەمووشیان بەچی بوون بە بکوژ و بوون بە پیاو خراپ و ئەوە هەموو ئەوانەشی کە بە سەرەتا بە پرسیارکردن پرسیاریان کردووە ئاخر مناڵ تۆ ئیشت چییە بۆ پرسیارانە بە تۆ چییە ها ئەمە خوشکەکەی وای پێڵە بە تۆ چی ها چێ چێتە سزنەوە چێ ناچێتە سزنەوە ئەم پرسیارانەکەی بەخواست بێنێت تۆ لەوان خراپتربی ئەها ئیتر ئاوایە و یاخوا خوشک بەسەر تازاڵ نەبێ ئیتر ئاوە لێک ئاوکو پیپە لێ and then she sent me to bed دواتر وتی ئەوەش قسەی تۆ نییە ئەوە شوێنی تۆ نییە هەسە بڕۆ بۆ جێگەی نووس ناکات بڕۆ دێ یاڵا I went slowly upstairs in the dark بە قەدرمە تاریکەکان چوومە سەرەوانێ thinking about the terrible prison ships بیرم لەو زیندانە خراپیەی کەشتیەکە کردەوە I had begun asking question دەستم کرد بە پرسیارکردن لە خۆم and in a few hours لە ماوەی چەند کاتژمێرێکی کەمدا I was going to steal from Mrs. Joy لە ماوەی چەند سەعاتێکی داهاتووە من چیەکەم من دەستەکەم بە دزینی خواردن یاخود دەستەکەم بە دزین لە خوشکەکەم یعنی ها خوشکەکەشی ڕاستی کرد وتی ئەوانەی کە ئەبن بە تاوانبار سەرەتا پرسیارەکەن بۆی زانیاری کۆکەنەوە ئەنجا دەستکەن بۆ شتە کاتێ ئێستا جۆی شەمان ئەم پیپی شەمان حاڵەتیە پرسیارەکەی کردووە تۆزێکی ترە چێچیەکە کولێرە بەقیمەکەی خوشکەکەیە دزێ ئەیبا بۆ ئەو زیندانی کراوە I slept very little of time that night ماوەیەکی زۆر کەم خەوم لێکەوە دۆشەوە I was afraid of Mrs. Joy و زۆریش لە خوشکەکەم ئەترسام I was afraid of the prisoner و هەروەها لە شێش ئەترسام لەو لە زیندانی کراوەکەش ئەترسام کە هەڵاتە بوو and most of all و لە سەر و هەمیەوە I was afraid of the terrible young man لە هەمویان زیاتر لەو کوڕەگەنجە ئەترسام کە یەتوەم دۆزێتەوانێ At last the early morning came لە کۆتاییدا ڕۆژی بەیانی هات I got up and went downstairs هەستام لە خۆ بە قادرمەکانە چوومە خوارەوانێ I walked quietly and carefully to the kitchen زۆر بە بێدەنگی و بە هێواشی و بە وریاییەوە چووم بۆ کوێ چووم بۆ متبەخەکە I found some bread هەندێک سەمونم دۆزیەوە a piece of cheese and a large bun with some meat on it و هەروەها پارچەیەک پەنیرم دۆزیەوە لەگەڵ ئێسخانێکی گەورەیە کە چی بوو کە هەندێک گۆشتی پێوە بوو هەندێک گۆشتی لەسەر بوو last of all لە کۆتاییشدا لە هەمویان باشتر I took a beautiful round meat pie لە
لە هەمویان لە کۆتاییدا لە هەمویان باشتر کە شتێکم دۆزیەوە چی بوو کولێرە بە قیمەیەکی جوانە بینی پای تقریبا کولێرەیە و کە گۆشتی لەسەرە بە کوردی خۆمان کولێرە بە قیمە کولێرە بە قیمەیەکی چیم بینی کولێرە بە قیمەیەکی جوانم بینی وەکو زۆر تایبەت بوو a round meat pie. It was a special pie for us to eat that Christmas day. کە ئێمە بەنیازیەوەمان هەبوو کە لە ڕۆژی کریسمسا ئێمە ئەوە بخۆین میت پای چۆن بە کوردی خۆمان گۆشتمان هەیە گۆشتی تۆپڵ کراوە ئەها میت پای گۆشتی تۆپڵ کرا و تەرتیباتی تر after that I went to the forge دوای ئەوە چوون بۆ کوێ چوون بۆ فۆرجەکە فۆرج کوێ جەماعەت فۆرج دوکانی ئاسنگەریەکەیە باشە فۆرج دوکانی ئاسنگەریەکەیە the places behind the house where Joy worked ئەوە شوێنە بوو کە جۆی لەوێ ئیشێ کرد چوون بۆ فۆرجەکە واتە چوون بۆ دوکانی ئاسنگەریەکە I looked through Joy's things until I found a file سەیری چیمە کرد سەیری کەلوپەلەکانی جۆیمە کرد هەتاوەکو چیم دۆزیەوانێ until I found a file هەتاوەکو بڕبەندەکەم دۆزیەوانێ I took and walked back through the kitchen و هەڵم گرت و دووبارە گەڕامەوە بۆ کوێ گەڕامەوە بۆ مطبەخەکە بە مطبەخەکە چوومە دەرەوە I opened the house door carefully دەرگاکەم بە هێواشی بە وریاییە کردەوە I shut the door and ran as fast as I could toward the fort هەتاوەکو توانیم بەڕاکردن ڕۆشتم بەرەو کوێ ڕۆشتم بەرەو فۆرتەکە فۆرت ئەو شوێنەیەکە فۆرتمان هەیە و فۆرتیشمان هەیە فۆرجەکە دوکانی ئاسنگەریەکەی فۆرتەکە قەڵا کۆنا ڕووخاوەکەیە It was a very cold foggy morning بەیانیەکی زۆر ساردی تەمومژاوی بوو ئەها فۆگی واتە چی فۆگی واتە تەمومژاوی بە ئاگادارێ و شێبن The white fog was so thick that I could only see a little way in front of me ئەو هینەیەکی هەمان بوو چی پێڵەن ئەو تەمومژەیەکی هەبوو تەمومژەکە زۆر زۆر خست بوو زۆر زۆر چڕ بوو هەڵێ بەحاڵ ئەمتوانی بەرپێی خۆم ببینم تەنیا بەحاڵ یەک تۆز بەر خۆم مەبینی I knew the fort well ڕێگەی فۆرتەکە زۆر زۆر شارەزا بووم ئاگادار بووم but in my fear بەڵام لە ترسی خۆم I almost lost my way لە ترسی خۆم چی بوو ڕێگەکەم ون کرد ئەوە نە ئەترسام ڕێگەکەم لێوم بوو I climbed over a small steep hill and then I saw the man بەسەر گردێکی هیندا سەرکەوتم باشە گردێکی لێشدا سەرکەوتم دواتر چیم بینی پیاوێکم بینی باشە پیاوێکم بینی بزانین ئەم پیاوە چییە ئەم جاریان بزانم ئەو پیاوەی ڕۆژی پێشووە He was sitting on the ground with his back to me ئەم کابرایە دانیشتە بوو پشتی لە من بوو دانیشتە بوو پشتی لە من بوو I walked to him and touched his shoulder He jumped up and turned round to look at me دەستم لە شانی کابراکەیە و کابراکە ئاوڕێکیایەوە کە ئاوڕیایەوانێ بزانین چیە بێ He jumped up بازیەوە تا هەستایە سەر پێ و ڕووی لە من کرد Although this man was wearing the same plain grey clothes and had an iron on his leg he had a different face ئەم کابرایەش وەکو کابراکەی ڕۆژی پێشوو هەمان جلی لەبەرا بوو هەمان ئاسن و شتی بە قاچ و دەسەوە بوو باشە ئاها بەڵام ڕوخساری جیاواز بوو ئەمە ئەم پیاوە و پیاوی ڕۆژ و پێشوو نییە ئەی چێ بزانین کەسێکی جیاوازترە It was not the same man from the day before ئەو پیاوەی ڕۆژی پێشتر نەبوو It was the young man waiting to kill me بەخوا ئەمە لەوانێ ئەو پیاوە گەنجەکە بێ کە چاوەڕێی کوشتنی منە ها مناڵە خەیاڵاتانەکە لە مەشی خۆیاڵە بەخوا دیارم ئەو کەسەیەکە چاوەڕێی کوشتنی منە I ran straight on again and soon at the fort هەڵێ هەتاوەکو توانیم بەڕێشی ڕام کرد بەرەو کوێ بەرەو فۆرتەکە دووبارە And there was a terrible man, the prisoner, he was walking up and down to keep warm. و هەروەها لەوێ چیشی لێبوو لەوێ پیاوە زیندانیەکەی لێبوو کە he was walking up and down to keep warm. بۆی گەرم بێتەوە هەر بەرەو سەر و خوارەوە ئەڕۆشت. The man took the food from my hands and began to eat quickly and noisily like a dog. پیاوەکە خێرا خواردنەکانی لێسەندم خێرا خواردنەکانی لێسەندم و دەستی کرد بۆی کە بە خێرایی بیخوات وەکو چی
لە کاتی خواردنەکەی ها ئەوەنە برسی بوو ئەڵێ وەکو سەگ چوزانم دوو لە ڕوتان هینی لێ هاو سەوتی لێ دەرەهاو باشە کە ئەی خوارد ئەم کابرایە. As he was eating the remains of the pie, I spoke to him. Are you leaving nothing for him? I asked. لە کاتی خواردنەکەیە پرسیارم لێ کرد باشە تۆ هیچ خواردنێک بۆ ئەو کەسەی تر ناهێڵیتەوانێ؟ من بە کابرام وت ئەمە پی پێڵێ. کابراڵێ هەم زەلامێکی تریشی لێ لێرە بۆ The young man, he doesn't need any food. The prisoner replied. وتی پیاوە گەنجەکاڵی نا ئەو پێویستی بە هیچ خواردنێک نییە. He doesn't need any food. ئەو هیچ پێویستی بە هیچ خواردنێک نییە. نا هیچی بۆ ناهێڵمەوانێ. خۆم هەرم یە خۆم. ئاها. Are you sure؟ من پێم وت ئایا تۆ دڵنیایی؟ He looked very angry. بەڵام ئەو زۆر برسی دیار بوو. ئەویش ئەڵێ The man stopped eating. وەستا لە خواردن. وەستا لە خواردنی خواردنەکە و سێرێکی جیمی کرد. وتی looked دەرەکەوت کە زۆر زۆری برسی بێ. When did you see him؟ لە کوێ بینیت ئەو کەسە؟ ئەویش ئەڵێ Just now. هەر ئێستا بینیم. I answered. Where؟ Over there, I said, pointing. I thought he was you. ئەڵێ وەڵا ئاماژەم بۆ کردوتمە ها وەڵا لێوە بینیم. نازانم من وا هەستم کرد کە ئەو تۆ بیت. بۆ تۆ نەبووی؟ I explained. یاخود ئەو کەسێکی تریشی لێ لەوێ. He held my jacket with both hands and looked into my eyes. بە هەردوو دەستی چاکەتەکەی من گرتم و سەیری چاوەکانی کردم. وتی پێم بڵێ لەکوێیە. What did this man look like؟ شێوەی چۆن بوو؟ پێم بڵێ شێوەی چۆن بوو؟ پیش ئەڵێ چی؟ He was dressed like you. ئەو کەسە هەمان جلوبەرگی تۆی لەبەرا بوو. باشە؟ هەمان جلوبەرگی تۆی لەبەرا بوو. He had an iron on his leg. وە لە قاچەکانیشا چی هەبوو؟ ئاسنی پێوە بوو. جیم ئەڵێ زۆر بە ترسەوە جوابم مایەوە. Really? So he is escaped? Has he؟ بۆ دیارە ئەویش نەجاتی بۆ ڕزگاری بووە؟ وانییە؟ I thought I had the guns last night. پێم وت کابراکە خۆیڵێ ئەڵێ پێم وا بوو کە گوێم لە هەندێک دەنگی تەقە بووە. Give me that file boy. ئەو فایلەم بەرێ کوڕەکە. ئەو بڕبەندەم بەرێ با خێرا ئاسنەکانی قاچمی لێ بکەمەوە. Where is he؟ پێم بڵێ لەکوێیە. I must find him. پێویستە کات کە من بیدۆزمەوانێ. I pointed to where the young man was. ئاماژەم بۆ کرد وتمە ها لە ئەوەیە. I pointed over there. ئاماژەم بۆ کرد کە وتم لەوەیە. The prisoner looked into the fog when he sat down on the wet grass and began to use the file on the metal around his leg. ئەم کابرایە دانیشت لەسەر چی سێرێکی تەمومژەکەیە کرد. دواتر چی کرد؟ دواتر لەسەر ئەو جیاتەڕە دانیشت و دەستی کرد بە بڕینی ئەو ئاسنە ئەو کەلەپچەی کە لە قاچیا بوو. The sky was lighter now. ئێستا ئاسمان چییە؟ ئاسمان ڕووناکترە. And I needed to get back home. یعنی ئێستا ئاسمان ڕووناکە و پێویستە کات کە من بگەڕێمەوە ماڵەوە. I began to walk quietly away. هێوار دەستم کرد بە ڕۆشتنەوە بەرەو ماڵەوە. When I looked back, کاتێک سەیری پشت تۆی خۆمم کرد, I saw nothing through the thick white fog. جگە لەو تەمومژەی کە هەبوو, هیچ شتێکی ترم بەدی ناکرد. But I still heard the sound of the file as it cut through the thick metal. بەڵام هەر گوێم لە دەنگی فایلەکە بوو, هەر گوێم لە دەنگی بڕبەندەکە بوو کە سەوتی هات. لە کاتێکا کابرا خەریکی چی بوو؟ خەریکی بڕینی ئەو ئاسنە بوو کە بە قاچیەوە بوو. ئەمە لێرەیە کۆتایی ئەپیسۆدی یەکەم بوو. هیوادارم سودێکم بۆ خۆشەویست گەیاند بێ. هەتاوانە ڤیدیۆی داهاتوو بە خۆتان ئەسپێرم. خواتان لەگەڵ.